ئێستا جەنابی کاک محەممەد جەلال سەرۆکی کۆمەڵەی کوردی سپاس و گوزاری ئێوە و هاتنتانەکات و هەندێک تێبینی پچکۆلەی وردی هەیە. بنای خۆی گەورە میهرەبان سەرەتا و کۆتاییشی دەستخۆشیتان لێ یەکەم هاتنتان بەڕاستی جێی دڵخۆشی و جێی خۆشحاڵی ئێمە بووە. هەرێک لێمە کە لێرە هاتووین دانیشتوین مەبەستمان بووە کە ئێمە ئاو بێکۆک و خێزانێک و ببینەوە بۆ نەچووینە قاعەیەکی گەورە لەبەر ئەوەی کە ئێستا توانیمان هەمومان بێکۆ قسە بکەین لە قاعەیەکی گەورە بەڕاستی نەمانتوانی بێکۆ قسە بکەین و نەشمانەتوانی ئەو پەیام و ئاماجەی کە هەمانە بیگەێنین. ئەوشی لێرە کۆبووەتەوە الحەمدوللا هەمووی لە ئاستی باش وەکو نخبش کۆمان کردونەتەوە و ئەوانەی کە بەڕاستی کە قسەشیان کردو یان ئامانج و پەیامەکانی خۆیان گەیان هەمووی الحەمدوللا لە ئاستێکی باشە خزمەتی باشیان کردووە. ینی هەموو لە پۆستان بەڕاستی لە کۆمەڵی کوردی بەریتانیا جەنابی کاک حاجارەم بەخۆی سکرتێری کۆمەڵی کوردی بەریتانیا و خزمەتی باشی کردووە دەڕۆین سەری ئێستا بە کورتی زۆر کاتان ناگرم وەروە جەنابی کاک نزار خۆی بەرپرسی یاسایی کۆمەڵی کوردی بەریتانیایە، کاک حاجی بەرپرسی فینرال ئۆفیسی کۆمەڵی کوردیە، کاک سەید بەرپرسی یارمەتی مرۆی کۆمەڵی کوردیە، کاک مەحموود بەرپرسی پەیوەندیەکانی کۆمەڵی کوردیە کە لێرە ئامادەیە، کاک نەبەز بەرپرسی داچوونی کۆمەڵی کوردیە، ژیان خان بەرپرسی کاروباری خانمانی کۆمەڵی کوردیە، ئاگارام چاوژوان بەرپرسی گەنجانی کۆمەڵی کوردیە بۆیە کە ئەوەی کە لێرە کۆبووینەتەوە مەبەستێکمان هەبووە لەگەڵ هەموو ئەو عزیز و بەڕێزان و جەنابی کاکۆ بەڕێزانی تر ویستوومانە کە هەمومان پێکەوە خزمەت تێ بکەین و لە یەکتری نزیک بین، چونکە هەر یەک ئەم بەڕێزانە لە شارەکانی خۆیان قوتبێکی گەورەن گوێلێگیراون و کاریشیان لەبەر دەڕوا و خزمەتی باشیش دەکەن. بۆ ئەو پرسیارەی کە لە ئایا چیمان کردوکە من بە دایکی گوڵەکان ئەیناسم دایکی گوڵەکان مامە ساڕێزان کە دەوێت خۆزگامە لە شوێنێکی گەورە بواە بۆ پەنابەران وایە ئێمە زۆر شتمان گەورەمان کردو بۆ پەنابەران ئەزانی خوشکم تەسەوورکە لە مانچستەر کردومانە نزیکی 500 پەنابەر هاتووە قسەمان بۆ کردو لە مانچستەر لە لەندەن لە پیتەبۆرۆ دوو سێ جار لە بێرمینگام لە نیوکاسل لە لیدس ینی لە هۆڵی لای هۆڵەکە چی بوو ئۆرفا ینی ئیشی گەورە گەورەمان کردو بەڕاستی بۆ پەنابەر و هەموویان هاتوون و خزمەتی باش کراون. بەس ئەوەی ئێستا بەڕاستی زۆر تایبەتە بۆ مێزەکانیش لەبەردەمتان بوو ئیشەڵا دوای نانەخۆین لەسەری بۆیە لەبەردەمتان بوو هەمووی دیقەی لەسەر بووە ئیشەکان کە کراون و ئایا کۆمەڵی کوردی چۆتە دەرەوە یان ئەم خزمەتانی ئێمە چۆتە دەرەوەی بەریتانیا؟ بەڵێ بە تەکید ئەزانی ئێمە چوونەتە ئەو پیاوە چۆتە بیلاڕووسیا خوێنی خۆی خستۆتە خەتەریاتەوە چۆتە بیلاڕووسیا چۆتە ئەو مەنتەقە خەتەرەکان بۆمان چووینەتە فەرەنسا چووینەتە فەرەنسا خزمەتمان کردووە دوو سێ جار و بیلاڕووسیا بۆ تورکیا بۆ یۆنان بۆ کۆمەڵە شوێنی تر یعنی خزمەتی زۆر باش کراوە بۆیە ئەمەی سربیا عەفوە نەک بیلاڕووسیا ببوورە عەفوون دامە بەسم لەیرە چی بوو بەڕاستی مەبەسم ئەوەیە ئێمە خزمەتەکانمان بەردەوامە و ئەمەیش کە ئێستا کردومانە بۆ خزمەتی زیاترە. ئامان چی بوو لەمەی کە ئێمە سەری لە کۆبووینەتەوە؟ ئامانجەکە ڕاستیەکەی بەس قسەکردن نییە کاک نزار دوایی ئەمە هەمووکە بە درافتێک و لەگەڵ جەنابی کاک بەختیار و لەگەڵ جەیسنە کەمە گەورە پیاوێکی ڕایشکاری و پۆلیسە لە مڵات و پیاوێکی دەرەجەدارە ئەمە هەمووی دەبێ بە راپۆرتێکی جوان و دەدرێ بۆ هەم ئۆفیس. بۆچی دەدرێ بۆ مۆفیس؟ بۆی کە ئەمکەمکورانی کە خۆمانەمانە جارێکی تر نەمێنێت و بەردەوامیشە بین لەسەر ئەمانە و بێدیشەکەم ئینشاءاڵا لە داهاتووە ئێمە بتوانین لەگەڵ ڕێکخراوەکانی ترا خزمەتی زیاتر بکەین. ئەمە خۆمان خزمەتمان کردووە بەڵام هێشتا جێگەی تەمۆحی ئەمە نیە بەڕاستی دەمانە زیاتر بڕۆینە پێش چاکتر بڕۆینە پێش خزمەتی باشتریش بکەین. تەسەور کەن ئێمە چووین بۆ لای خەڵک یعنی هەر ینی وەزعی ئەم وڵاتە شێتی کردووە لەگەڵ ئەو پیاوەیە کاک سەید چووین جاری وا بۆ بە دوو سەعات سێ سەعات لە کەسێکە ماوینەتەوە قسەمان بۆ کردووە دوای هاوردوومانتە دەرەوە هەیانە بە سەلامە چۆتۆ کوردستان هەشیانە ئێستا بۆ نمونە لەناو ماڵ و مناڵی خۆیەتی. بۆیە دەمەوێت ئەوە بڵێم کە بەڕاستی کورتی کەمۆ قسەکانم ئەوەیەکە ئەوەی کە مەبەستمان بۆ لێرە بووین ویستمان هەمومان بێکۆ قسە بکەین بۆ نەچووینە قاعە پێشتر لە قاعە کردوومانە بەڕاستی ئاخر پرسیاری کە ژیانخانیش بیرمە کەوتی ئێمە هەفتەی پێشوو بەزمێکمان لەسەرەوە بۆ خۆتە زانی لە گرروپەکە ئاگاد لێتی لەسەر مۆزۆعێک بۆیە ئەم کێشەی ئەم کێشەی هینە ئەم کێشەی مەسلەی مەحامی پارە زۆر و ڕەگرێت و یا بەناوی مەحامیەوە پارە زۆر و ڕەگیرێ بەجددی ئەبێ ئەمە لەسەرەتا هۆشیاری بدەین بە پەنابەرەکان ئێمە هۆشیاری زۆرمان پێداون هەوڵی زۆر زۆرمان لەگەڵداون کاکەم مەچن بۆ لایەن ئەو مپارەیە مەدەن ئەو مپارەی پێویست نییە کاگەرم تۆ فۆرم بەچەنێ پڕکردوەوە نەشوێتە 150 پاوەڕۆ نیە بەخوانە شوێتە سەتیش
حفتا فاوان بريكاتو بيا فاركش كاب خير كاك نزار خمان فورمان بچني بو خلق كوتاو 200 فاوان 200 فاوان حرب بلاش يعني ام فنا بر بو اتش 2000 فاوان دا بخلق فرمو جو في اعلاني كردوا عليك هكا ورن فورم ببلاش فري اوف تشارج بو تشي و هم فاران بويا بويا دمي دمي خصك امي سكا امي برزان والله ختاي محامي كاني اما تشي دار درقاك ممنوني شي ابي باركا كات درسي او جدا جوابي ليك اكا جواب دز او ني بدز هم فيسا يا تشولي بدرس سكا قزي محامي همو صالح ك يتسر وي اكاونت ريتيرن في او سيف ناقا توشن كلاينت تي بي نيو سيرا كاتشن ساعات ايشو كدو كاتي محامي بيوني تشارجر تليفون انكم ان اوت كم تشارجر بس هذا لما سيستم يعني لي هم فايل كير كلاينت اكاونت شير بزنس اكاونت شير كان حاجي يقول لي لما يشي يجي 2000 فاون اخذت صرا 500 لا او باري هي منيه هي خويا فبي برسي قال حاجي ميل يبو شغله ام باري شي بو ابي ابي كم فيرمي لا اخير دواي اواكا ان جا في شكه تعاقب ابي كم ساعات اشكلا وبدريت والله من بنابر هبو حاكيت انا لكم فايل خوش من يني ساعات كان بحساب نسيو فيزيك شو بكريو الاخير فيزيك شو بكريو الاخير شو لا شو دلاي محامي كثير من حسناكم والله يزنا يخلق بينا بلي وتيتي والله هو بويا وانا ويا سنه لي نازل من نجم تراسو والله خوش عمو من بيت هو خدمك لي كليبي اسايا ما هو بولا يتوبو خانمان وبو خزانه كانيش تاك ابي ام لو دنيا دي دول خوشي يم ين اوروبا وبو وانا خوشي ینیش یعنی شو بو اونا هاتی که دو خوشی اونا قید و خوشی من هاتی مناغی و طوال ابی برگی همو او معانه دو سرنوی خزانه قیه خوشی دست خوش کنی زر و ایتیزم با کاتکه و بکین و کاتکه تاو بکین آخر قسم اویا برزن بو چی هاتی نه ایرش ام کمپانی شو استاد اکادمی ام رخناور براسی رخناور که گوری لسر آسی بریتانیا و رنگ مدروی بریتانیاش خزمتی هبید اما ما بست معنی لوکالی خو مان درچیم چې دروي خو مان له هنګاوی پیښو ک شیخ بختیار او جماعت لويبون کاری کی ګوره مان کړ خدمت کی ګوره مان کړ حکومت بریتانیا او لګل پاریزګاری لام بیتا ک یادی هلب جمان کړ لوي بد مان دروي کړ براسي کار کړ مان لریج ما بس مان بوا بي بين دروي رخراو کاني خو مان ګلم رخراو بیانیه ک تعامل مان کړ امرو لده هاتو شه مان کار مانده بیت بلا میتر براستی ابي د زیګ یعنی دس بګرین بیکو همو مان پیکو بین بتوانی بیکو خدمت کنی بیگو دانه ناو آم یعنی بعضیکشتی ورده اوی که یه مهمان آمانج کی جوری و خدمت کی جوریه که ما بکات کی زود لنجا با کوتای فبری